سلاو ڕێز خۆشەویستیم هاوڕیانی خۆشەویستم، بەخێر بێ باڵکەیەکی نوێ بەرنامە 01 ژیری. هەرچەندەوە دووەم جارە بەرنامە record دەکەم. جار یەکەم record م کرد، دمچاوم غێم دەرچوو، هەم بەرنامەکەش تاو کرد، بەڵام دەبێت دووبارە هەم record کردەوە بە شێوازەکی دیکە. بەخێر بێن باڵقەی نوێ بەرنامە 01 ژیری. خۆشەویستانم، کۆمەڵ بابەتێکی زۆرمان هەیە ڕۆ باسی بکەم، بەڵام پێشەویست بە بابەتەکان دەمێ پێتان بڵێم کەەوە خەریکی record ی gameplay چەندین یاریمان، Minecraft، GTA 5، زۆر ڤیدیۆمان بڵاو کردەوە. وەروە لەو هەفتە ئینشاءاللە ئەو یاریانە تەواو کەین، دەست بە یاری Horizon Zero Dawn و وەروە The Last of Us 1 remake ی دەکەم ئینشاءاللە. دوای ئەوانیش چەندین یاری دیکە، یاری نوێش بە ئینشاءاللە هەم part ەکانی channel ی یوتیوبیژی لەدادەنێن. با ئەکسس بە هەواڵەکانی ئەوڕۆمان بکەین. بێگومان ئەوڕیان گەورەترین هەواڵی ئەوڕۆشمان پێویستە باسی یاری God of War Ragnarok یاخود God of War نوێ بکەین، کە چەندین جارە دەڵێم هەر یاریەک کە ئەم باسی دەکەم یاخود یوتیوبەرێکی خۆشەویست دیکە باس دەکە کە دەڵێت دەنگۆیە، ئاگادار بن، لەبەرەوەی زۆربەی دەنگۆیەکان ڕاستی دێدەچن. و چەندین جارە، چەندین مانگە لە ڤیدیۆەکانی بەرنامە سپەرژیری باسی ئەوەی دەکەم کەەوە God of War Ragnarok دوا دەخرێ و دەوشم وت کە دەنگۆیە و ئاخری دەنگۆیەکەش بۆ ڕاستی. ستودیو سانتا مۆنیکا لە blog post ێک ڕایانگەیاند بەهۆی ئەوەی کەوا کارمەندەکانیان لە ماڵەوە کار دەکەن یاخود بەشێکی کەمیان لە ستودیوەکانی یاری بەرەمێنان یاری God of War ی نوێ کار دەکەن، بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و کەرەنتین وشتانە ناتوانن لە 2021 یاریەکە بڵاو کەنەوە بۆ quality و ئاستێک کە ئەوان دەیانەوە، بۆ یاریەکە دەگوازنەوە بۆ 2020. چەند زانیارێک لەسەر یاریەکە و چەند زانیارێک کە تاوەکو ئێستا نازانین. بێگومان هێشتا نازانین یاریەکە ناوی God of War Ragnarok دەبی یاخود نا. سانتا مۆنیکا دەڵێ New God of War، God of War ی نوێ، بۆ ئێمەش پێی دەڵێن God of War ی نوێ. زانیارێکی دیکەشمان زانی هەر لەسەر God of War ی نوێ، ئەویش لەلایەن سەرۆکی ستودیۆکانی پلیستیشن بوو کەوا لە مقابلەیەکی چاوپێکەوتنێکی text ی ئاشکرای کردەوە یاری God of War ی نوێ لەگەڵ Horizon ی نوێ، لەگەڵ GT Sport ی نوێ یاخود Gran Turismo ی نوێ لەسەر پلیستشن 4 و پلیستشن 5 بەردەست دەبی، کە چەندی جا باسی ئەوشمان کردی کە ئەگەری هەیە God of War نوێ لەسەر پلیستشن 4 بێ، لەسەر پلیستشن 5 بێ، بەڵام زۆر دەمان لەوانەیە سۆنی ئەو یاری بە تایبەتی بۆ پلیستشن 5 بەردەست بخە تاوەکو gamer ان وا لێ بکە یاریەکە بکڕن لەسەر پلیستشن 5 یاخود پلیستشن 5 بکڕن. بەڵام پێدەچی سۆنی کەوا لەو بڕیاری خۆی پەشیمان بیتەوە. وەروە لەو هەفتێش زانیمان کە سۆنی بە فەرمی ڕایگەیان تاوەکو ساڵی 2023 پشتگیری لە پلەیستەیشن 4 دەکەن، update ی لە بۆ دەنێرن، وەروەها چەندین یاری گەورەشی لە بۆ بڵاو دەکەنەوە. بێگومان هاوڕێیان، لەوەی کرد بن چەندین یاری دیکەش بۆ پلەیستەیشن 4 هەر دێ، بەڵام یاریی وەکو Returnal، یاریی وەکو Ratchet and Clank، ئەو یاریانە چۆن دەڵێ بەقەدەر God of War و Horizon ی کۆپی نافرۆشرێ. بۆیە سۆنی تەنیا تەنیا لەسەر پلەیستەیشن 5 بەردەست دەخات تاوەکو بە gamer ان بڵێ گە پلەیستەیشن 5 بکڕی، جگە لەو یاریانە جگە لە یاریەکانی God of War، Horizon و ئەوانە، Ratchet and Clank و ئەوانەش لە بۆ خۆت بە تایبەتی دەکەیت. واروە هەواڵێکی دیکەشمان هەیە سۆنی، ئەوەیە کەوا سۆنی بە فەرمی ستودیۆی Housemarque ی کڕیەوە بۆ بەشێک لە ناو کۆمپانیای SIE یاخود Sony Interactive Entertainment کە هەموو گروپەکانی کۆمپانیا سۆنی دەگرتەوە. ستودیۆی Housemarque بەرەمێنەری یاری Returnal کە لەسەر پلەیستەیشن 5 بڵاو کرا، سۆنی پێی وابوو یاریەکە سەرکەوتوو بوو، بۆیەش ئەو ستودیۆی کڕیتەوە. هەرچەندە سۆنی بە فەرمی ڕاینەگەیاندێکەوە چەند ملیۆن کۆپی لە یاریەکە فرۆشرا یاخود چەند فرۆشرا، لەبەرەوەی پلەیستەیشن 5 تەنیا 7 ملیۆن، 7.8 ملیۆن دانی لێ فرۆشرا بوو تاکو 1-2 مانگی ڕابردوو، بۆیە دیار نییە چەند ملیۆن لێ فرۆشرایە، سۆنی ناشێ باز بکە. بەڵام ئەوە هەنگاوێکی گەورەیە لە بۆ سۆنی. وەروە سەرۆکی ستودیۆکانی سۆنی ڕایگەیاندکەوە بەردەوام دەبن لە کڕینی ستودیۆی نوێ، بەڵام سۆنی پارەیەکی زەبەلاحی بەقەدەر مایکرۆسۆفتی لە بەردەست نییە، بۆیەش زۆر کۆمپانیا ناکردەوە، زۆر ستودیۆ ناکردەوە، بەڵکو دەستنیشان دەکاتن چەند ستودیۆیەک دەکردەوە کە دەزانانی ئیشی پێیانە و یاری ناوازیان پێ دروست بکە، نەک زۆری بکردەوە، لەبەرەوەی پارەیەکی زۆر زەبەلاحی نییە. ینی ستایلی کارکردیان جیاواز لەگە مایکرۆسۆفتی. ئەو هەواڵەکانی سۆنی و هەفتەیە زۆربەی زۆری دەبێت لە comment بۆچونی خۆتان سەر بابەتەنە بنووسن. God of War ی نوێ دڵخۆشم پێی کەوا لە بۆ هەردوو console بڵاو دەکرێتەوە. بێگومان و جێگەی دڵخۆشە کە یاریەکە لەسەر پلەیستەیشن 4، پلەی 5 بەردەست دەی. بەڕاست کە زۆر gamer هەیە پلەی 5 نییە، دڵخۆشم لە بۆ هەمووان کە دەتوانن God of War ی نوێش تاقی بکەنەوە. بینە سەر نیتندۆ سویچی. ئەو هەفتەیە دەنگۆیەک بڵاو کراسن، دەنگۆیەکە نزیکە لە فەرمی بەڵام فەرمی نییە هێشتا. لە هەفتەی دەنگۆیەک بڵاو کرایەکەوە نیتندۆ سویچ پرۆ بڕیارە لە مانگی 6 بە فەرمی ئاشکرا بکرێت لەلایەن کۆمپانی نیتندۆوە، وەروەها لە کۆتایی ئەو ساڵ بخرێتە بازارەکان و نرخشی 299 دلار بی، کە نرخەکەی پێم وایە گونجاوە، زۆر 300 دلار لە بۆ نیتندۆی. بەڵام ئەوەی جێگەی سەرنجە ئەوەیە کەوا ئەو console ە quality یاریەکان بە 4K پەخش دەکات. هەرچەندە مانای ئەوەی نییە کە یاریەکە بتوانانی بە 4K gameplay ەکەی بکەی لەسەر سویچەکە، ئینە dock دەکەی ئینجا لەسەر تەلەڤزیۆنی تا 4K، واتە شاشەکەی خۆی 4K نابیتن، لەبەرەی نرخی زۆر زۆر گران دەبی ئەو کاتە. بەڵام هەر جێگەی سەرنجەکە handheld ێک، console ێکی دەستی بتوانێت یاری بە 4K پەخش بکات. جا من ئەو پرسیارم هەیەکەوە ئایا ئەو نیتندۆ سویچە نوێ دەتوانانی یاریە گەورەکان بەبێ ئەوەی quality یان دابەزێندرێ لەسەر نیتندۆ سویچی کار پێ بکرێت؟ خۆ دەزانین زۆربەی یاریە گەورەکان دەبی quality یان دابەزێندرێ، بۆیەش کاتێکی زۆری پێدەچی تاوەکو یاریی گەورە لەسەر نیتندۆ سویچی بەردەست دەبێت، لەبەرێت بی quality یان زۆر بێتە خوارێ ئینجا دەتوانین تەحملی بکە سیستەمە. بەڵام پرسیارێکش هەیە، ئایا ئەگەر بێت نیتندۆ سویچ بتوانانی ئەو یاریە زەبەلاحانە کار پێ بکە، کاتە مۆبایلیش دەتوانین، لەبەرەوەی console نیتندۆ سویچ زۆربەی chip و architecture و بەرهەمێن ینی هەندەسیەکەی ئەو. ئەندازیاریەکەی ئەو console ەی بەقەدەر مۆبایلە چیە یاخود بەقەدەر iPad ە چیە بۆچی لە مۆبایل ئەو یاریانە بەردەست ناخرێن؟ ئایا لە داهاتوو دەبینین نابینین؟ نازانم بەڵام لە comment بۆچونی خۆتان بنووسن. بێمە سەر هەواڵێکی خۆش لەسەر GTA شەشی هاوڕێیان لەو هەفتەیە ئاشکرا کرا کەوا GTA نوێ یاخود GTA 6 دەنگۆیەکی خۆشی هەیە لەسەر دەڵێن بیتکۆین لەناو بەردەست دەبی وا لە ماڵپەڕ Reddit بڵاو کرایەوە دەڵێن دراوی ئەلیکترۆنی بیتکۆین لە ڕێگەی هەندێک mission ی تایبەتەوە ئەنجام بدەی بیتکۆین وەردەگری لەناو یاری GTA یاخود دراوێکی ئەلیکترۆنی وەردەگری وەکو بیتکۆین لەناو GTA 6 و لە ڕێگەی ئەو دراوە ئەلیکترۆنیە دەتوانانی هەندێک ئۆتۆمبیل یاخود چۆن دەڵێ شتومەکی ناو یاریەکە بکڕی. جا با پێتان بڵێم کەوا بۆچونی من چی لەسەر بابەتێ لەبەرەوەی بیتکۆین لە ژیانی ڕاستی دراوێکی ئەلیکترۆنیە دراوێکی ڕاستەقینە نییە واتە ناتوانین بە فیزیکی هەڵی بگری تەنیا و تەنیا ئەلیکترۆنیە. Rockstar بەخۆی زەحمەتە زۆر ئەو کارانە بکە لەبەرەوەی دەزانین کەوا لە ناو GTA زۆربەی ئۆتۆمبیل ناکە زۆربەی هەر هەموو ئۆتۆمبیلەکان ئۆتۆمبیلی fake ن واتە ڕاستەقینە نییە مارسیز مارسیز نییە لۆگۆی مارسیز لەسەر نییە ئیلا گەر mod بکرێ گەرنا وەکو Rockstar بەخۆی دانانێ لەبەرەوەی copyright ە دەبی پارەی بداتە کۆمپانیا مارسیسی وەروە کێشەش دروست دەکات بە کۆمپانیەکان و تەنانەت شکایەت لە Rockstar ی بکەن کەوا ئۆتۆمبیلەکانی وان بەکاردێ لە بۆ شتی بێمەعنا لە ناو یاریێک کە gamer ێک ئەنجام دا record کە بڵاو کاتەوە برێ منەوە فلان کەسم دا بە سیارەی فلان شتم کرد بە سیارەی جا بیتکۆین دانانی بیتکۆینی لەبەرەوەی شتێکی زۆر فیزیکی نییە واتە لە ژیانی واقعی بوونی نییە تەنیا بەر ئەلیکترۆنیە لەوانەیە شتێکی لە بابەتە بکرێ و بیرۆکەشم بەدڵە کە دەڵێ لە چەند mission ێکی تایبەت بەردەست دەبی ئەو پارەیە واتە پارەی تەبیعی هەر هەیە وەکو money بەڵام ئەو دراوە ئەلیکترۆنیە لە ڕێگەی چەند mission ێک بەدەست دەکەوی بەو پارەیەش دەتوانی هەندێک شتی تایبەت بکڕی کە تەنیا تەنیا لە ڕێگەی بیتکۆینی بەردەستە. سەرنجاشیشە بەڵام پێتان بڵێم ئەوە تەنیا دەنگۆیە شەرت نیە ڕاست بی ئەگەر دەنگۆیەک ئەسڵ و ئەساسی هەبی پێتان دەڵێم کەوا هاوڕێیان دەنگۆی لەوانێ ڕاستی بی بەڵام ئەوە شەرت نیە ڕاستی ێرچی. با بێینە سەر کۆمپانیای Ubisoft. Ubisoft بڕیارە لە مانگی شەش چەند event ێکی سەیر ئەنجام بدات. هەرچەندە یەک event ی گەورەیان هەیە بەڵام چەند event ێکی بچووک لە شێوەی چۆن دەڵێ وەکو State of Play PlayStation ی لەوانەیە ئەنجام بداتن. لە یەکەم event ی خۆیان کە بزانام لە چەندی مانگە یەکەم event ی لە 12 شەشە بڕیار لە 12 شەش gameplay وەروە release date ی یاری Rainbow Six Siege Quarantine یاخود کەرەنتین بزانین. ئەو یاریە لە ساڵی 2019 بۆ ئاشکرا کرا یەک teaser ی بچووکی لێ بڵاو کرایەوە پێدەچی کەوا پەیوەندی بە ڤایرۆس و تەرتیبات و شت هەوی بستە ناو لاشە ئینسانی. هەرچەندە 2019 بۆ بڵاو کرایەوە باسی کەرەنتین دەکا 2021 تووشی کەرەنتینی بووین لەگە 2020 سەرنجاچەش دیارە و Ubisoft بزەبت باسی ئەوەی نەکردیە کەوا یاریەکە بزەبت چۆن دەبی چۆن نابی تەکنیکەکەی چۆن دەبی چۆن بەڵام پێتان دەڵێم کەوا ئەو فەرمیە لە 12 مانگی شەش بە فەرمی Ubisoft ئەو یاریە بە تەواوەتی نیشان دەدا. من وەک خۆشم ئەوە دەنگۆ نییە فەرمیش نییە وەک قسەی منە پێم وایە ئەو یاریە لەو ساڵ بڵاو دەکرێتەوە لەبەرئەوەی جگە لە Far Cry 6 Ubisoft یاریی زەبەلاحی نییە ئەو ساڵ بڵاوی بکاتەوە بە تایبەتیش لە کۆتایی ئەو ساڵ چونکە لە مانگی 10 Far Cry 6 بڵاو دەکرێتەوە بەڵام لە مانگی 11 12 هیچ یاری دیکەی نییە. Watch Dogs تازە بڵاو کرایتەوە Assassin یش نوێش زەحمەتە ببینین. یانی بڵاو بکرێت تەنیا لەوانەیە trailer ێکی بینین یاخود teaser ێکی بینین لەوانەش هیچ نەبینین. تەنیا Division یش دەبینین Division 2 Hardline ەکە کەوا دەبتە free to play. باوەڕناکەم شتێکی گەورەتر بینین. ئەوزانم Quarantine ەکەش پێشبینی دەکرێت free to play بیتن. بەڵام زیانە زیاتر لەسەر نازانین لە 12 شەش دومان بە دیار دەکەویتن. چەند هەواڵێکی نوێم هەیە لەسەر Battlefield یەکەچیانەوەیەکەوە یەکێک لە بەڕێوبەرەکانی ناو کۆمپانیای Activision کە پەیوەندی بە یاریەکانی Call of Duty هەیە ئێستا بە فەرمی گوازرایەوە لە بۆ ستودیۆکانی DICE ی لە بۆ بەرهەمهێنەری یاریەکانی Battlefield ی واتە ئەو کابرایە نوێیە کە پێشتر یاریەکانی Call of Duty دروست دەکرد یاخود دەستی هەبوو ناو دروستکردنیان ئێستا لە بۆ EA کار دەکات لە بۆ یاری Battlefield ی. کاتە Battlefield دەیەوێتن gamer ێکی زیاتر ڕاکێشتن ناو دنیا Battlefield ی هەرچەندە Battlefield بەناوبانگە بەڵام وەکو Call of Duty نییە بەڕاستی چونکە ساڵانە Call of Duty ژمارەیەکی زۆر زۆر زیاتر دەفرۆشی و یاری زیاتر بڵاو دەکاتەوە لە Battlefield ی بەڵام معنای ئەوە نییە کە Call of Duty لە Battlefield ی باشترە هاوڕێیان. زۆر یاری Call of Duty هەیە ناوازەیە کە بە خۆشم چەند جار ڤیدیۆم لەسەری کردیە بەڵام Battlefield بە گشتی quality یاریەکانی باشتر بە تەنیا Battlefield 5 نەبی کە خەتایەکە لە DICE ی و بەڕاستی نەیانتوانی یاریەکە بە تەواوەتی خەتای EA شتێدا و بەڕاستی نیان هێشت یاریەکە کاتێکی زۆری پێ بچی تاوەکو بە تەواوەتی بەرهەم بێ پەلیان لێ کرد یاریەکەیان پارچە پارچە بڵاو کردەوە هەرچەندە زۆر شتی باشی تێدایە بەڵام زۆر شتی تەواو نەکرایە و یاریەکە خراپ نیە بەڵام تەواو نەکرایە. Battlefield ی نوێ بڕیارە لە نوێی مانگی شەش بە شێوەیەکی live stream ئینشاءاللە دەگوازرێتەوە. Battlefield ی نوێ دەنگۆیەکی گەورە هەیە کە لەسەر Game Pass ی لە ڕۆژی یەکەم بەردەست بێ. لەوانەیە زۆربەتان برێن okay چیە قابل لەسەر Game Pass؟ نەخێر ئەو هەواڵە زۆر زۆر گەورەی هاوڕێیان لەبەرەوەی Game Pass باشترین گەورەترین خزمەتگوزاری game ە لە مێژوودا بێگومان شتی وا نییە تو بە 10 دلار بە 15 دلاری تۆنە یاریەکی ناوازە وەربگری بەڵام یاریی نوێی EA وەکو Battlefield ی لەسەر Game Pass ی بەردەست بی gamer ەکانی PlayStation ی بچن بە 60 دلار 70 دلار یاریەکە بکڕن کەچی جەماعەتی Xbox ی بە free بەرەستیان بکەوی بێگومان gamer ێکی زۆر زۆر زیاتری Xbox ی Game Pass ی بەکاردێنی. وەروەها لەوانەیە console ی Xbox بکڕی. بینە سەر Cyberpunk ی نوێ هاوڕێیان. لەو هەفتەیە هەواڵێکی نوێمان لەسەر Cyberpunk ی Cyberpunk 2077 کە چەندین هەفتەیە باسمان نەکردی لەبەرەوەی یاریەکە تقریبا لە مردنی نزیک بووەوە. هۆکاری بێگومان هەموو چیرۆکی Cyberpunk ی زۆبەتان دەزانەوە، کەسانێک کە نازانەوە بکە یاریەکە بە شێوەیەکی خراپ بڵاو بووە. کاتێک کە بڵاو بۆ یاریەکە تەواو نەکراو بوو، زۆر gamer کێشیان لەگەڵ بوو، تەنانەت یاریەکەیان ڕخنەباران کرد و نمرەی زۆر کەمیان بە یاریەکەیدا و زۆربەی ڕۆژنامەنووسەکانیش درۆیان لەگەڵ خەڵکی کرد، دایان وت یاریەکە کێشەی نییە بەڵام پڕە لە کێشە، بە تایبەتی لەسەر console ەکان. لەسەر PC باشتر بەڵام سەر console ی باشتر بوو. دەرهێنەری یاریەکە ئێستا بە فەرمی گۆڕدرا، لادرا لەسەر کارەکەی خۆی یاخود بە خۆی ئیستقالەی دا، بەڵام زۆر دەزانم کەوا لادرایە، بەڵام ستۆدیۆی دەڵێ ئیستقالەی دایە. دەرهێنەرەکەیان دانایە کە بەرپرسە لە یاریەکانی پێشووی Witcher ی. ئەو زارا دەرهێنەر نوێیە بەڵێنێکی داوە، دەڵێ هەوڵ دەدەین یاریەکە بە کەمترین crash یاری پێ بکرێت لەمە دوا سندستە crash ی یەکجار زۆر هێشتا، بەڵام دانێک ڕێژەی crash ەکە کەمتر کەنەوە، ڕێژەی crash کردنەکە دابەزی وێستا. واروا پرسیارشی لێکرێت کە ئایا کەی یاریەکە لەسەر PlayStation ی بەردەست دەبتەوە، چونکە هاوڕێیان تاوەکو ئێستا یاری Cyberpunk 2077 ناتۆسە ناو PlayStation Store ی، تەنیا بە شێوەی دیسک بەردەستە، گەران لەناو PlayStation Store ی بەردەست نییە، لەناو Xbox و PC هەیە بەڵام لەناو PlayStation ی بەردەست نییە. و کارەکەشی بەوەی دەگرێتەوە کاتی خۆی کاتێک کە یاریەکە بڵاو کراوە CD Projekt بە سۆنی نەگوت بوو یاریەکە کێشەی تەکنیکی بەو شێوازە زۆرە، هەرچەندە سۆنی نازانم کو نەیزانیە، چونکە یاریەکە لەسەر console لەسەر console ی بەردەستە کاتە بە خۆشت دەبی کردبت نازانم. مهم یاریەکە بەردەست خرا و کێشەی زۆر بوو، gamer داوای پارەی خۆیان دەکردەوە، سۆنیش ڕێگە بەوەی نادا کە gamer داوای پارەی خۆی بکاتەوە، یعنی پارەدانەوەی سۆنی یەکجار سنووردارە کە ساعتێک یاریت کرد یان 10 دقیقە یاریت کرد تەواو پارەی خۆت وەرناگریەوە. بەڵام CD Projekt ڕێ بە تەنیا ڕایگەیاندوو کە یاری پارەکەیان بدەنەوە، سۆنی تووڕە بوو یاریەکە لەسەر store ەکەی خۆی هەلادا و پارێکشی داوە gamer ە. ئەو کێشانە لەگەڵ سۆنی هێشتا مایە، هێشتا نازانین کە یاریەکە بە فەرمی لەسەر PlayStation بەردەست دەبتەوە و چاوەڕێش ناکەم وا زوو بەردەست ببتەوە تاوەکو تەواو کێشەکانی چارەسەر نەکرێت. بێگومان من لەوەی لە E3 ئەو ساڵ multiplayer ی یاری Halo Infinite دەبینین، جگە لەوەی کە gameplay شی دەبینین، بێگومان trailer سینەماییش دەبینین. ئەو یاریە گەورەیە ئەو ساڵ Xbox گرنگێکی گەورەی پێدا، مایکرۆسۆفت گرنگێکی گەورەی پێدا، لەبەر یەکێکە لە گەورەترین یاریەکانی ئەو ساڵ و خۆشم زۆر زۆر بەپەرۆشم بزانم ئەو یاریە چۆنە چۆن نییە. هەرچەندە ساڵێک دواخرا بەڵام ئەو دواخستنە هیوادارم بۆ ئەوەی بکە quality یاریەکە زیاتر بەرز کرابیتەوە. لە E3 100% multiplayer ەکەشی دەبینیم بزانین چۆن، چونکە multiplayer ەکانی Halo ی زۆر زۆر بەناوبانگە. من خۆم نەم کردیە بەڵام دەزانم gamer ێکی یەکجار زۆری هەیە. واروەها یاریەکانی Crysis 1 و 2 3 بە شێوەی remaster کراو بە شێوەی trilogy یەک یاخود بە شێوەی collection ێک لە پاییزی ئەو ساڵ بڵاو دەکرێتەوە بە نرخێکی دیارکراو. کات خۆی چۆن مافیا 1 و 2 3، مافیا 1 remake کراوە، 2 3 remaster کرانەوە لە بە یەک collection بەردەست خران، ئەو جارە Crysis یش بەو شێوە بەردەست دەبی. Crysis کاتی خۆی دایانگۆ نمونەیە لە بۆ ئەوەی کەوا کۆمپیوتەرەکە چەند بەقوتە. So Crysis یاریش کۆنە بەڵام پێویستی بە گرافیکەکی graphic card ێکی بەقوت تاوەکو کار پێ بکە، کات خۆی وابوو. ئێستاش تقریبا گرافیکی یاریەکەی هەر جوانە و قەشەنگە. هاوڕێیان یاریەکانی PlayStation Plus ئاشکرا کرێن. ئەو یاریەکانی PlayStation Plus لە مانگی 6 تەنیا Star Wars Squadrons ەکان پێ باشە، یاریەکانی کە زۆر زۆر بەلامەوە گرنگ نییە، بەڵام Squadrons ەکە خراپ نییە. ئەو هەر سێ یارینە. واروە لەسەر Xbox Live Gold یش دووبارە gamer ان زۆر زۆر تووڕە ناچکە یاریەکان زۆر زۆر باش نینە، بەڵام Game Pass تقریبا هاوسەنجەکەی مایکرۆسۆفت ڕاگرتی لە بەروی یاری زۆر زۆر باشی تێدایە و مانگەش For Honor ی تێدایە و چەندین یاری دیکەی تێدایە کە جێگەی سەرنجن و PlayStation Now یش ئەو سێ یاریە بەردەستە. هەواڵە شمێ لەسەر Far Cry شەشی، هەرچەندە هەفتەی ڕابردوو زیاتر باسمان کرد، بەڵام دەرهێنەری یاریەکە ڕاگەیاند کەوا یاریەکە بە شێوەی co-op یش بەردەستە، واتە دوو gamer توان بێک و یاری بکەن و file save ی هەردووکیان لە کاتی خۆیان کار دەکاتن کە شتێکی زۆر زۆر باشە. mode ی arcade ەکە لەناو Far Cry 6 بەردەست نابی. ئەو mode ی arcade ە کاتی خۆی لە Far Cry 5 بەردەست بوو، بەڵام من خۆم زۆر زۆر معجیبی نەبووم، بەڵام لە شەشی بەردەست نابی. gamer ێکی زۆری تووڕە کرد. ئەو arcade ە چییە؟ تۆ دەتوانی level ی یاری دروست بکەی لە ناو یاری Far Cry 5ەکەی، ئەو mode ی arcade توانی level دروست بکەی، شت دروست بکەی، تقریبا وەکو یاری Dreams ە، توانی شت مەک دروست بکەی، level دروست بکەی، یاریی بچوک دروست بکەی ئەو شتانە. ئەو یاریە ناگەڕێتەوە لە بۆ Far Cry شەشی، واتە Far Cry 6 ئەو شتێکیتان نابی. gamer ی زۆر تووڕە بوون دەڵێن لەو تێدا نییە. من وەکو خۆم زۆر بەلامەوە گرنگ نییە، نازانم بەلاتانەوە گرنگە یاخود نە، قەدیتت بەکارت نییە یاخود نە، لە comment بۆچونی خۆتان بنووسن. بە شێوەیەکی نافەرمی ڕاگەنرێکەوە یاریەکی Guardians of the Galaxy لە بەرەمێنانە لەسەر فیلمی Guardians of the Galaxy دروست کرایە، واتە لەسەر Guardians of the Galaxy Marvel یە وە لە E3 لەوانەیە trailer ێکی ببینن. پێم سەیرە یاریەکە دەبی چۆن بی، لەبەرەوەیەکە یاریی گەورە بی تاوەکو ئێستا چۆن دەڵێ دیمەنمان لی دەبینی یاخود دەنگۆی گەورەمان لەسەری دەبینی، بەڵام پێ دەچی یاریەکە بچوک بی، 2D بی، یاخود یاریی زۆر زۆر گەورە نەبی، استراتیژی ئەو شتانە بی، یاخود یاری زۆر گەورەیە کە تاوەکو ئێستا ئاگامان لێ نییە. پێم سەیرە لە E3 ئینشاڵڵا trailer ەکی لێ دەبینین. و هاوڕێیان لەو هەفتەیە چەند فیلمێکیشم سەیر کردیە و trailer ی فیلمێکیش بڵاو کرایەوە بە ناوی Reminiscence، چی لە بابەتەیە کە هیو جاکمنی تێدایە. هیو جاکمن کات خۆ وۆڵڤرین بوو، ئەو کابرایە چەندین ساڵە فیلمێکی گەورەی نوێی نییە. بەشداری فیلمێکی نوێی کردی بە ناوی Reminiscence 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 بزە ئەو وشەیە تەلەفوز ناکرێت سەدەوە. دەزانم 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 وشەکەی، بەڵام تەلەفوزەکەی زۆر ناخۆشە لە بۆی من، نازانم لە بەرچم. چیرۆکەکەی زۆر سەرنجڕاکێش دیارە، باسی دنیایەکی دەکات لە داهاتوو کە وشکانی کەم بوویتەوە، شارەکان زۆربیان بە ئاو داپۆشراون، مرۆڤەکان زیاتر لەناو باڵەخانە بەرزەکان دەژین و کابرایەکیش تەکنۆلۆژیایکی بەکاردێنی بۆی بستە ڕابردوو، دەیەوێت لە ڕابردوو بژیت، چونکە ڕابردوو خۆشتر بوو لە ئێستا. و ژنەک لێ ون بووە، ژنەک ون بووە، دەیانەوە ژنێک بدۆزنەوە لە ڕێگەی تەکنۆلۆژی. شتێکی سەرنجڕاکێش دیارە، trailer ەکەی لە description دادنێم بە خۆتان سەیرکەن. بەگومان ناتوانم trailer ەکان لێرە دابنێم لە بە copyright ی، بەڵام شتێکی سەرنجڕاکێش دیارە، هیوادارم سەیری بکەن. وەروەها لەو هەفتەی هاوڕێیان سەیری فیلمی Conjuring The Devil Made Me Do It م کرد کە لەو هەفتەیە بێگومان سەیری page ژیر بکەن، review ەکە لێ بڵاو دەکەمەوە. فیلمی سەرنجڕاکێش بوو، ترسناک بوو، لە سینەما بینیم، لە کۆتاییدا چوینەوە سینەما. و چەند فیلمێکی کەشم بینی، Spiral م بینی From Book of Saw، فیلمێکی نوێی Saw یە، کریس ڕۆکی تێدایە، ساموێل جاکسنی تێدایە، فیلمێکی سەرنجڕاکێشی نوێ بوو، فیلمێکی Saw یانە، خین و کوشتن و بڕینی زۆر تێدایە کە من زۆرم حەزە شتانەیە. review لە بۆ دەکەم لەو هەفتەی ئینشاڵڵا لە page ی بەردەست دەبی. وەروە فیلمێکی دیکەشم بینی، ئەویش Cruella بوو، Cruella یاخود Cruella، فیلمێکی سەرنجڕاکێش بوو، خۆش بوو. Cruella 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 ئەوهایان دەگۆوان ئەتەم زیاتری ئەتەم ئینگلیزی باش دەزانی. Cruella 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 باشە دێ قسەی خێزان تا Cruella Cruella. Okay، Cruella شم بینی، فیلمێکی خۆش بوو، ئەویش review ەکە لە بۆ بڵاو دەکەمەوە. وەرە فیلمێکی دیکەشم بینی بەلای The Unholy، ئەویش review لە بۆ بڵاو دەکەم. ئاگاداری page ژیر بوون لە بۆ فیلم زنجیرەکان، بەڕاستی ئیشەکان لێوێن دەرا. ئەو هاوڕێ بۆ براوەی $10 پیرۆزباریە دەکەین لەو هەفتەیە. هاوڕێن ئێوەش توانم بنە خاوەنی $10 بە داکردنی دوگمە like، subscribe، وەرە comment ش بنووسن. هاوڕێیان پشتگیری هەم سەرجەم ڤیدیۆیەکان بکەن، هەفتانە هەم ڕۆژ ڤیدیۆی سەرجەم شتانە بۆ بڵاو دەکەمەوە. ڕێز و خۆشەویستی خۆ بکەن تا ڤیدیۆی دیکە، خواتان لەگەڵ. لەگەڵ فاست لینک دەتوانی سوودمەند بی لە بەکارهێنانی ئینتەرنێت بەبێ سیمکارت. لە ڕێگای بەکارهێنانی خزمەتگوزاری eSIM ی فاست لینک دەتوانی بەبێ سیمکارت ئینتەرنێت لە موبایلەکەت بەکاربێنی. ئێستا نرخی eSIM لە بنکە سەرەکیەکانی فرۆشتنی فاست لینک تەنیا 12,000 دینارە لەگەڵ 5 جێگابایتی ئینتەرنێت. پەلە بکە هەر ئێستا ببە بە بەکارهێنەری فاست لینک لە ڕێگەی بەکارهێنانی خزمەتگوزاری eSIM.